سڵاوتان لێبێت. هەمیشە پزیشکان و زانایانی بواری تەندروستی و پزیشکی ئامۆژگاریمان دەکەن کە بەرگری لەشمان بەرز بکەینەوە و بەهێزیان بکەین تاوەکو بتوانن بەرگری جەستەمان بکەن هەر وەکو چۆن ئەو سەربازانەی کە بەرگری لە وڵات دەکەن ئاوهاش ئەو خانانە بتوانن بەرگری لەو نەخۆشیانە بکەن نەهێڵن تووشی نەخۆشیەکە بین و لە حاڵەتێکیشدا ئەگەر هاتوو تووشی نەخۆشیەکە بین بتوانن لە رێگەی ئامۆژگارییەکانی پزیشک و ئەو دەرمانانەی بەکاریانێنین زووتر زاڵ بن بەسەر ئەو نەخۆشیەدا. بۆیە پرسیار لێرەدا ئەوەیە جەستە چۆن بەرگری خۆی دژی نەخۆشیەکان بەرپا دەکا؟ چۆن ئێمە بتوانین ئەم بەرگریە بە بەهێزی بهێڵینەوە؟ ئایا هەمیشە پێویستمان بەوەیە دەرمان بەکاربێنین بۆ ئەوەی بەرگری لەشمان بەرز بێت؟ وەڵامەکەی بێگومان نەخێر. وەڵامەکەی ئەوەیە کە چەندین ڕێوشوێنی سروشتی هەیە کە ئەتوانین ئێمە ڕۆژانە بەکاری بێنین و بۆی بتوانین بەرگری جەستەمانی پێ بەرز بکەینەوە. بۆ ئەوەی بە تەواوی لەم باسە تێبگەین میوانداری بەڕێز دکتۆر شێروان نانەکەلیمان کردووە کە ئەو پزیشکی پسپۆڕە بڕوانامەی دکتۆرای هەیە لە بواری کارئەندامزانی و فسیۆلۆجی جەستەدا و هەروەها لە هەمان کاتدا شارەزایەکی تەواوی هەیە لەو نەخۆشیە هەناویانەی کە ئێمە ڕۆژانە ئەگەری توشبوونمان هەیە. دووبارە بەخێر بێی دکتۆر گیان. زۆر سپاس. ئەمە دەمانەوێت وەڵامی ئەو پرسیارانە وەرگرین بزانین چۆن بەرگری لەشمان زیاد بکەین، چۆن بتوانین ئێمە جەستەمان بە بەرگریەکی پتەوە هەبێت. بەڵام پێش ئەوەی پرسیارەکانمان دەست پێ بکەین، پێش ئەوەی وەڵامەکانی بەڕێزت وەربگرینەوە، ڕای سێ هاوڵاتیمان لە شاری هەولێری خۆشەویست وەرگرتووە، ئەوان ڕای خۆیان هەبووە، بزانین ئەوان چیان وتووە و ئەو وەڵامانەی ئەوان لەگەڵ ئەو پرسیارانەی ئێمە پێکەوە لێک دەدەین و ئاڕاستەی دکتۆر شێوان. بۆ خۆپاراستن لە وەرزی سەرما ئەو نەخۆشە وەرزیانەی کە ئێستا هاتون بەربڵاون لە هەرێمی کوردستانیشی گرتووەتەوە پێویستە زیاتر خۆمان بپارێزین وەکو لە ڕووی جلوبەرگەوە دواتریش خواردنی تەندروست ڕۆڵ دەبێنێ بە تایبەتی ئەو خواردنانەی کە لەسەر شەقام دەفرۆشی خۆمانی بپارێزین تا حدێک. زیاد خواردنە کوردەوارەکان ئەخۆم من خۆم وەک خۆم خواردنە کوردەوارەکان ئەخۆم بەڕاستی شتی سوورەوکراو ئەم شتانە ئێستا کینە ناخۆم لە زستانانە شتی خواردنی کوردەواری بۆی ینی گەرم بێتەوە. خواردنی ئێستا زیاتر مادەی تێدا مادەی کیمیاوی تێدا مادەی نیشاستەی تێدایە ئێستا زۆری یعنی وەکو خواردنەکانی قەدیم ساوارە گەرمە کوتایە ئەوانەیە یعنی وەکو گەنم بە کەشکە زیاتر ئەو شتانەیە دەخورێتن بەڕاستی هەم لە بۆ جسم و هەم لە بە سەحەتی زۆر زۆر باشترە. بەڕاستی گەر لە زستانا بکرێت زیاتر شلەمەندیەکان باشە بۆ نمونە تەمەشاکەی نیسکە شلەمەنەکان بە عام شۆربا ئەو تشانە بە زستانانەت باشترین باشترین ئەوەیە کە بەشەر دوورکەوێتە لە خواردنی قورسەکان زیاتر خواردنی شل بخوا بۆی کە گەرم بێتەوە. منیش یەکێکم لەو کەسانەی کە پابەند نینە بەو کاتەی کە دانراو بۆ خەو وەکو زانایان باسی دەکەن کە لە سەعات دەی شەوە جۆرە ئەنزیمێک لە مێشک دەڕژێ کە دەبێ لەو کاتە تۆ بنووی. وەڵای ستەمی خەومان بەڕاستی باش نیە ئیمڕۆکە ئەم ئەنتەرنێت و وانە وای لێکروە خەومان نەماوە بەڕاستی. بە عام لە سەعات دە بە دواوە یانزە بە دواوە هەمووان ئەخەوین بۆ ئەوەی کە زیاتر بتوانین کە سبەینان هەستن و وەرزش کەن من دایم یانی بە هەموو کاتێک ڕێنمایی منداڵەکان مەکەن کە وەرزش کەن وەرزشکردن چیشی باشە و ماعدا ئەوەی کەوا بڵێن مێوەکانە کە بکرێتە شربەت بکرێتە بکرێتە شربەتی نەک ئەو شەربەتی کە لە بازار هەیە ئەو شەربەتی کە بە خۆت دروستەکەیت و عسیر کە بتوانین زیاتر گەرم بینەوە ئەوە زۆر چێشی باشە. وەرزشی من برێن هاتووی ناو بازاڕ یا یعنی تقریبا سەعات نۆ من ناو بازاڕ دەسوڕێمەوە هەر بە پێ هەتا تقریبا سەعات 12. ئاو خواردنەوە هەر چێشی زۆر زتاگە من بە نسبەت خۆمەوە سبەینان هەموو سبەینان بەلای کەم بەلای کەم سێ چوار گەلاس ئاو خۆم ئاو خواردنەوە یعنی بکرێت کە هەموو هاوڵاتیان سبەینان ئاو بخوا ئاو گەلێک چێش چاکە نەک سارد بێ زۆر گەرمیش نەبێت ئاو خواردن باشترین تشتە بۆ بۆ ئینسان. دکتۆر گیان وەکو هەستی پێ دەکەین ئاستی ڕۆشنبیری تەندروستی ڕۆژ بە ڕۆژ لە بەرزبوونەوەی لە ناو کۆمەڵگای کوردی بەڵام کاری ئەم پرۆگرامانە و کاری کە ئێمە یەکێک و بەڕێزت ئەزیێت دەدەین و دەتێنینە ئێرە بۆ ئەوەیە کە بتوانین ئەو زانیاریانە هەمووی بە شێوەیەک ڕێک بخەینەوە کە پیادە بکرێ و خەڵکێکی تریش کە گوێی لێ نەبووبێ. سەرەتا لەسەر بابەتەکەی ئەمڕۆمان دەمێ بپرسم بزانم سیستمی بەرگری لە لەشمان چییە یعنی کێ بەو کارە هەڵدەستێ؟ بەڵێ سیستمی بەرگری بەشەکە لەو سیستمێکەوە لە لەشمان هەیە و ئەو بەرپرسیارە لەوەی لەشمان بپارێزی لە هەموو ئەو شتانێک کە ترسناکن چ شتی دەرەکی بیتن چ شتێکی ناوەکی بیتن و ئەتوو لە سەرەتای بەرنامەکەش وەکو ئاماژەکت پێدا. وەکو ئەو سیستمی بەرگریەیە کە وڵات دەپارێزیتن لە دوژمنەکان چ دەرەکی بتن چ ناوەکی بتن. ئەو سیستمە ئەمە زۆر پێکهاتەی هەیە لە خانەکان، لە پرۆتینەکان، لە ئەنزیمەکان، هەموویان بەرپرسیارن لە چەند قۆناغێک، قۆناغی یەکەم و دووەم و سێیەمیش کە بتپارێزن. ئەوجا ئایا لە زەبری دەرەکی بیتن، ئایا لە ڤایرۆسات بی، لە بەکتریا بی، لە پاراسایت بی، لە لەو شتانەی کە ئەمە ڕۆژانە تووشمان دەبیتن. ئەو سیستمە ئەگەر نەبیتن تەمەنی ئێمە لەوانەیە چەند کاژمێرێک بیتن یان چەند ڕۆژێک بیتن، چونکە ئەمە بەردەوام لە ژینگە چینە پڕە لە مەترسی، پڕە لە شتی زۆر زۆر ترسناک، بەڵام بەبێ ئەوەی ئاگادار بین ئەو سیستمە بەردەوام 24 کاژمێر لەو ڕۆژەی لەدایک دەبین ئیشی خۆی زۆر بە جوانی جێبەجێ دەکاتن، ئەویش ئەوەیە هەموو لەشمان بپارێزیتن لە هەموو زەبرێکی یانی ئەو خزمەتێکی زۆر گەورەمان دەکات. یەکجار زۆر گەورەمان دەکات. ئێمەش ئەبێ بالمقابل شتێکی بۆ بکەینەوە یانی بە دڵنیاییەوە ژیانیشمان لەسەر وەی ڕاوەستا لەسەر ئەو سیستم سیستمە بەرگری ڕاوەستا ئەگەر نە ژیان بەردەوام نابیتن. زۆر باشە ئەگەر ئێمە پرسیار بکەین مەسەلەن یەکێک لەوانەیە ئێستا بمان بینێ گوێ لێمان بێ پێمان بڵێ بڵێ باشە من بە چیا بزانم سیستمی بەرگری لەشم باشە یان خراپە ینی نیشانەکانی لاوازیەکەی چییە ئەگەر لاواز بێت بەڵێ خۆی توشببوون بە نەخۆشی شتێکی ئاساییە هەم کەس تووشی نەخۆشی دەبیتن و مانەوەی نەخۆشەکە چەند ڕۆژێک لە ناو لەشت بۆ نمونە ئەو نەخۆشەکە ئەو پەتای ئێستا هەیە بڵێن ئەو هەڵامەت و ئەو شتانە ئاساییە بەڵام زوو زوو تووشبوون بە نەخۆشی یعنی با بڵێ دەبین یەکێک زوو زوو توش دەبیتن ینی تەمەشای خۆی دەکە خۆی بەراورد دەکە لەگە هاوڵاتەکانی دی ئەوان ئەوەندە توش نەبووین مەسەلەن نەخۆشیەکی وەکو بەڵێ پەتایەوە ئەو پەتای بڵێ بڵێن دەێم دکتۆر سێ چار جارە توش بوومە و کە ئەو یەکەم زوو زوو توش دەبیتن دووش کە توش دەبی زۆر بە توندی و بە کتوپڕی و بە نیشانەی قورس توش دەبیتن یعنی دەبینی یەکەچکە توش دەبی و ئەوەندە نیشانە و ئەوەندە تووشی ماک و شتەکان نەبووە سێمینیش بۆ ماوەکی درێژ دەمنێتەوە لەوی دەبینی ئاساییە پێنج ڕۆژ حەوت ڕۆژ دە ڕۆژ هەیە خەڵک هەیە دەڵێ من کە دەیگرم ئەم پەتایە بۆ ماوەکی زۆر دەخایانی زۆرم پێچێ وە کۆتاییەکەی لەوان با بڵێ ئەوانەی کە بەرگریان کەمە بە چ کۆتایی دێ بە چابوونەوە کۆتایی نایەتن زۆر جار بە ماک و بە شتی ترسناک و بە سیستمیرکە بە بەردەکەوتن ئەندامیکەی لەشی بە بەردەکەوتن ئەمە لەوانە ینی تێبینی خۆمان وەردەگرین گومانی ئەوەی لێ دەکەین کەەوە بەرگری کەمە. باشە ئەگەر کەسێک بڵێ من خوێنم کەمە یان دەوم کول دەبێ یان برینێک لە ناو دەما دروستە بێ ئایا ئەمانە مەرجە کە نیشانی ئەوە بێت کە سیستمی بەرگری لەشی لاواز بێت؟ ئەوانە بەشەکن بەڵام با بینەران و بیستەرانیشمان بە هەڵە تێنەگەن کە ئەتوو دەمت جارە کول بوو یان تووشی کەم خوێنی بوو یان تووشی برینەکی بووی مەرج نییە تو بەرگریت کەم بی لەوانەیە بە پێچەوانەوە ئەوەی کە تووشی کردی لە تو بەهێزترە ئەتوو بەرگریەکەت ئاساییە بەڵام هەردووک دەبیری یان ئەوەی کە ئەو بەکتریا ئەو ڤایرۆسە تووش کردی زۆر بەهێزە یان ئەتوش با بڵێن بەرگریەکەت کەمە بەڵام ئەوە یەکەکە لە نیشانەکان کە ئەمە پشتی پێدەبەستین و لە دوو شتیکە دەگەڕێین کەوا بزانین ئایا بەرگریەکەی کەمە یان نا. زۆر باشە هاوڵاتیان هەندێک جار کۆمەڵێک پرسیار دەکەن یان پرسیار لە میدیاکان دەکەن یان لەوانەیە لە پزیشکان بکەن یان لە یەکێک بکەن کە لە بواری پزیشکی و بایۆلۆجیدا زانیاری هەیە بۆ نمونە پرسیار دەربارەی تەمەن دەکرێت لەگەڵ بەستنەوەی بە سیستمی بەرگریەوە مەسەلەن زۆر جار هاوڵاتیان پرسی ئەوان هەیە دەڵێ بۆ دکتۆرەکە زۆر احتیمامی بە حاڵەتی منداڵەکەمدا یان زۆر احتیمامی بە حاڵەتی باوک و دایکمدا لە چاو خۆم هۆکارەکەی چییە کە ئەم جیاوازیە هەیە لە بینی تەمەنەکان؟ ئەمە دوو سەرەتای تەمەن وەرگین لەگە کۆتاییەکان وەرگین ئەگە منداڵی وەرگن ئەو منداڵانی کەوا لێرە ینی بەڕاستی دووبارەی دەکەنەوە کە شیری دایک وەردەگرن و کە ڕۆژەکانی یەکەم شیری دایک وەردەگرن ئەوە دژەتەنێک و بەرگریی زۆر لە دایکیان بۆ بۆێتن دەشزانین خوێنی منداڵن ئەگەر شیکردنەوەی لە بۆ بکەین ژمارەی خورۆکای خوێنە سپیەکانی زۆر زیاترە واتە منداڵ ئامادە کراوە بۆ ئەوەی یەک خۆی ئامادەکراوە بۆی بەرگریەکی باشی هەبیتن چونکو لە ژینگە چی دەگوازرێتەوە لە بۆ ژینگەچکە دووش ئەگە شیری دایکی وەگری ئەوە بەرگریەکەی زیادی کرد بەڵام لە هەمان کاتدا نابی لە بیرکەنکەوە جەرگی هێشتان ساوایە سیستمی لمفاتیکی هێشتان ساوایە هێشتان ئەو دژە تەنانەی پەیدا نەکردە بەرگری پەیدا نەکرد دژی یەک کۆمەڵ ڤایرۆس و یەک کۆمەڵ بەکتریا بۆیە ئەوانە ناسکترن زیاتر ینی با بڵێن معڕزن لە بۆ ئەوەی تووشی نەخۆشەکان ینی وەکو سیستمەکە هەیەە بەس لەوانێک کامڵ نەبێت یان توانای تەعویز بوونەوەی نەبێت ئەگەر تێکشکا بەڵێ دەبینی کە چەند جارێک توش بوو. ئەو ئەوە دەبی لێکوانش دەوری کوتان زۆر زۆر گرنگە کە منداڵانە لە ڕۆژی یەکەمەوە دەست پێکە لە مانجی یەکەمەوە وەردەگرن هەتا ئەوە کوتان میمە شیری دایکی میمە خواردن و پاراستنی و تێکەڵاو نەبوونی لەگە ئەو کەسانێکەوە نەخۆش بە تەمەنەکانیش بە لە تەمەنی گەورەش ئەمن زۆر زار حیسابی منداڵیان بۆ دەکەم لە لایەنی بەرگریان و بەرگریان زۆر زۆر دادەبەزیتن ئەوانی کە تەمەنیان گەورەیە سیستمەکان هەموان سس و لاواز بۆ بۆی ئەوان ئەمە ئەو دووە نابی کەس ینی بڵێن گەنجەکان بڵێن بۆ ئەنگۆ زیاتر گرنگ بۆ دووە بۆ دوان دەدەن بە تەمەنی گەورە بە تەمەنی بچوک ئەوانە زیاتر پێویستیان پێچکە ئەو نەخۆشی ئەگەر تووشی گەنجەکی بیتن با بڵێن سەد گەنج تووشی ئەو هەڵامەتەی بی لەوانەیە هەر سەتیان چابی بەڵام سەد بەساڵاچوو توش بیتن لەوانەیە سیچلە چەند چابی شێست هەفتایە چەند تووشی ماکوشتی زۆر ترسناوی بۆیە ئەوان زیاتر پێویستیان بە گرنگی و خزمەتکردن کەواتە منداڵ سیستمی بەرگریەکەی تازەیە ئەوانی بە تەمەنیشن سیستمی بەرگریەکان لاواز بووە هەندێک پرسیاری تر هەیە ئێمە بەرنمەکەمان وا لێکرد و زیاتر ئەو پرسیارانی کە لە هاوڵاتیانەوە یان ئەو قسە باوانی کە لە ناو کۆمەڵگای هەیە بۆ نمونە دایک بە منداڵەکەی ئەڵێ لە وەرزی زستانە کە چیتە دەرەوە چاکەتەکەت وەکۆ یەک لەو هاوڵاتیانەش باسی کردی ئێمە جلی باش لەبەرەکەین جلی گەرم لەبەرەکەین دەمێ بزانم سەرما و لەگەڵ سیستەمی بەرگری بۆ نمونە بۆ لە سەرما ئێمە تووشی هەڵامەت و پەسیو دەبین بۆ کەسێک کە مەسەلەن نەشتەرگەریەکی هەبێڵێ مەحالە بکە بیخە بەهار و هاوینەوە بۆ لە زستانە مەیکە ئەمانە لە ڕووی زانستیەوە چ بنەمایەکیان هەیە لەشمان کە پلەکی گەرمای دیاریکراوی هەیە نزیکەی 36.6 بۆ 37.2 بڵێن 37 هەیە کە تووشی ژینگەکی دەبیتن یان دەستە شوێنێکی پلەی گەرمایەکەی زۆر نزمە ئەو لەشە دەبیتن خۆی ئامادەکاتن چەندین گۆڕانکاری بکاتن کەەوە ئامادەبی لە بۆ ئەو پلەی گەرمای کە کە مەشغول دەبی بەو شتانە و زائیدەنیش بەشێک لە سیستمەکەی کەوا دەیپارێزی ئایا ئەو لیکەیە ئایا ئەو وەکو موو وایە کە بەکتریاکان دەجوێنێتەوە ئەو cilia ئەمە پێ دەڵێن ئەو شتانە لە لەگە ماسوکەکانی کە دەیانجوێنێتەوە لەگە ئەو سەرمایە زۆرەی تووشی گرژبوونەوەک دەبیتن تووشی یعنی مەدای جوڵەیان بەڵێ پێویست نامێنێت حتا ڕژانەکەشی لە mucus ئەوانە یعنی دەگۆڕێتن زیاتر ینی ئەگەری توشببوونی بەو ڤایرۆسی دەبیت وەکو بڵێ شەلە لە گروپداتن ئیفلیجێک ڕووبدا لەو سیستمەی بەشێکی ئەو سیستمەی بۆیە ڤایرۆسەکە مەجالێکی دەبیتن کەوا هجوومەکەی بکاتن خۆی سەرمایەکە تووشی نەخۆشەکە ناکە وەکو direct ینی ڕاستەوخۆ بەڵام سەرمایەکە بڵێن بواری دەرەخسێنیتن لە بۆ ئەوەی توش بی بەو ڤایرۆس ئەگە ڤایرۆس نەبیتن بە سەرمار بی تەنها تووشی گرژبوونەوەی ماسوکەکان و چەند جۆرە ژان و کوشتەچکە دەبی بەڵام کە ڤایرۆسەکە هەبی و سەرماشت بیتن سەرمایەکە بەرگرەکەت با بڵێن هەندێک لاواز دەکە هەندێک تێک دەداتن ڤایرۆسەکە مەجال دەبینیتن بۆیە توش دەبی زۆر باشە دەرمان لە کوێی سیستمی بەرگریدایە؟ وابزانم ئەو پرسیارت پێ خۆش بوو ئەو دەمەوێت لەسەر ئەو ئەو کێشە هەرە گەورەی ئێستامانە ئەمە یعنی ڕۆژانە هاوڵاتی دێ دکتۆر ئەڵێ تووشی پەسیوی بووم تووشی ئەو هەڵامەتەیە بووم ئەمۆکسیلیشم مەگرتسانە بووم پاشان سوپ پرسیارەکە ئەوەی کاکە ئەمۆکسیلی چ سوپراسی چ ئەوەی چ ئەتوو پرسیارەکە لەوەیدا تو دەزانی تووشی چ بووی تووشی ڤایرۆسی بووی ئەو دەرمانانە هیچیان دژە ڤایرۆس نینە بە پێچەوانەوە تووشی جۆرێک لە resistant ی دەکە کەەوە بەکتریایە نەک ڤایرۆس ئەوان پاشماوەچکە بەو دەرمانانە نامرن دووش نەخۆشیەکەت بەرەو زیادبوون دەچتن دەرمان لێرە ئەو دەرمانانە کە بابلێن ئەمە پێ ئاشناین ئەو دەرمانان هیچیان دژە ڤایرۆس نینە ئەوانە کە ڕۆژانە بەکاردێتن بۆیە دەرمان جارێ دەبی لە لایەکی دانی دەبی ئەتوو بۆ نمونە پشوو یەکەم چارەسەری ئەو هەڵامەتی ئەوەی تو پشوو وەرگری و بەرگریشت پێ باش بیتن ئەگە حتا بۆی ئەگەر تووشیش نەبوو بەڵێ هەرە بێت تۆ جەستەت لەسەر پشوێکی باشت دابێتێ چونکە ئێمە دەمانێت باسی هەردووکی بکەین پێشەوەی توش بین دەرمان چۆن مزعفاتمان بۆ دروستەکە ئەومان لەکە توش بین و کە تووشیش بووین چی لەو دەرمانانە بەدڵنیایە پشوو یەکەم شتە دووەم شتان خواردنە کە دێینە سەری باس لە کە زۆر باس دەکەین خەوە کە هەندێک هاوڵاتەکانش باسیان کرد وەرزشە یعنی شوێنی دەرمان لەوانەیە پێنجەم و شەشەم و هەفتەم بیتن نەک یەکەم بەداخەوە لایمە دەرمانیان بە یەکەم دانایە بە دووەم دانایە بەڵام ئەگەر بە ڕێزبندیی لە بۆ بکەین دەرمان لە چوارەم و لە پێنجەم و لە خوارەوەیە بۆیە دەرمان بەرگریت کەم بکە زیاد ناکاتن تەنها چەند دەرمانێکی تایبەت هەیە کەوا بەکار دێتن ئەوەش ئیشی کەس نییە ئیشی پزیشکی پسپۆڕە بۆ ئەو نەخۆشانی کەوا بەرگریان کەمە شێرپەنجەیان هەیە ینی دەرمانی کیمیایی بڕیاردان لەسەر دەرمانەکە و بە گوێگرتن ینی بڕیاردانەکەی لەسەر پزیشکە گوێ ڕایەڵ و بەکارهێنانەکەی لەسەر نەخۆش لە حالەتی ئەو ئەو پەتا ئێستا هەیە بە تایبەتی لەو حالەتەی و زۆریش گرنگە هاوڵاتیان. یەکەم شتیان نەکەنە دەرمان چونکە دەرمانەکە چاوەڕوان مەکە چارەسەر بکاتن ئللا ئەگەر بێت و ئەتوو هەوکردنە چی بە بۆ نمونە بەکتریایی تێ هەینەکەش پزیشکە پسپۆرەکە بڕیارداتن ینی کام کەواتە دەرمان با بەڵێ. بڵێین دەرمان و پزیشکەکە هەیە بە- بەو لایە بەڵێ. هەیە خەمی ئەوەت نەبێ بەڵێ ڕێگاکانی تر بەکاربێنە باشترە کە ئێستا زۆر باشترە. پاش وەرگرتنی ناوبڕێکی کورت دەگەڕێینەوە باسی ئەو ڕێگا سروشتی و تەندروستانە دەکەین کە دوورمان دەخاتەوە لە بەکارهێنانی دەرمان و پێویستیمان بە دەرمان. دووبارە سڵاوتان لێبێت بەردەوامین لەسەر ئەوەی کە بتوانین ئێمە خۆمان سیستمی بەرگری لەشمان پتەو بکەین بەهێزی بکەین بەرامبەر ڤایرۆس و بەکتریاکان بۆیە من دکتۆر شێروان پرسیار دەکەم لەسەر ئەم وێنەیە بەڵێ ئەم وێنەیە کەسێکە کە کێشی لەشی زیادە ئەگەر قەڵەو نەبێ و دوو شتی ناتەندروستی بەدەستەوەیە ئەمانە بەرگریمان دێن نەخوارێ یان ئەگەر ئەمانەمان نەبێ بەرگریمان پتەوتر دەبێت بەڵێ قەڵەوی خۆی لە خۆیدا نەخۆشیە و خۆی لە خۆیدا بەرگریت کەم دەکاتەوە و کەسمان نەدیتیە بەداخەوە قەڵەو بتەمەنی 90 ساڵ بیان 100 ساڵ بیتەوە باشترین بەڵگەیە بۆیە بەرگریت کەم دەکاتەوە و بەدڵنیایەوە جگەرە کێشان نەک بەس بەرگریت کەم دەکاتەوە تووشی کێشەی دیکەش دەکاتەوە بۆ ڤایرۆس بەکتریاکان ئاسانتر دەبی تووشی هەوکردنی زۆر ترسناکت بکاتن ئەوەی دەستیشی ئەگەر با بڵێن مەشروبات گازیەکان بیتن گازەکان ناتان بەو شێوەی بڵێن بەرگری کەم دەکات بەڵام ئەگەر کحولیەکان بیتن بە دڵنیایی و ئەوەیش تووشی چێشتە دەکا و جۆرێک لە تێکدانی ئەو با بڵێن ناو قورگت و هەتا گەدەت و هەتا زەرگت تێک دەدا بە شێوەچوە ئاسانتر بیتن لە بۆ ڤایرۆس بەکتریاکان کەەوە تووشی هەوکردت بە بۆیە لەلایەنی کەم سێ خاڵ هەیە ئەگەر تەمەنیشی حساب بکەین لەوانەیە خاڵی چوارەمیش بێت. ئەوە حاڵەتەکانی سێشتی هەڵەی تێدا بوو کە ئەگەر ئەو سێشتانە لابی بەرگری لەشمان پتەوتر دەبێت. بە گشتی کۆمەڵگای ئێمە هاوڵاتیانی ئێمە ناڵێم وەرزش ناکەن ئێستا وەرزش زۆر پەری پێداوە و بەڵام یەکێک لەو هاوڵاتیانی کە چاوپێکەوتنی لەگەڵ کرابوو باسی لە خواردن کرد ئێستا ئێمە گەر پێمان بڵێ بە خواردن چۆن بتوانین بەرگری لەشمان هەمومان بە قسە دەکەین حەزمان لێ بە خواردن بەس بە مەرجێک یەکەم جار وەڵامی ئەوم بدەوە ئەو خواردنە کوردەواریانەی کە یەکێک لەو هاوڵاتیار بەڕێزانە باسییان کرد گەرمە کوتراوە هەندێک بەپی ئەو شێوازە خواردنە بەپی ناوچەکانی هەرێمی کوردستان دەگۆڕێت لە ترخێنەوە لە دۆڵمەوە لە سەر و پێوە پیرخەنی ساوار ئەو شتانە کامانەیان باشن کامانەیان چۆن بیخۆین چی لێ بکەین بێجگە لە سەوزە و میوەکان خواردنە کوردەوارەکان زۆر زۆر باشن بۆی بەرگری زیاد کاتن هەر لە هۆکار یەکەم کەەوە سەتاسەد سروشتیە شتیکێ لەگەنیە هۆکاری دووەم جۆری ئامادەکردنی بەڕاستی بە شێوەکەکەوە ڤیتامین و پرۆتین و شتەکانی ناوی هەمووی دەپارێزیتن با بڵێن کاتێک ساوەر کوڵاندنەکەیە برنجەکەیە پیرخەنیەکەیە ئەوجا با بڵێن کفتە و شفتە و شتەکەی لێ دروست دەکەنەوانە جۆرە کوڵانەکەشی باشترە لەو شێوازەکانی دیکە برێن کەونە و ڕوونی دووبارە بەکارهاتنەوە لە گەریتی لە لای باسی ئەوکاین دەکەن ئی هەندێک لە چێشخانەکان سێمینیش ژینگەکەش وابوو ئەو ئەو کاتکەوە ئەو خواردنانە یارمەتی دەربوون لۆ ئەوەی بەرگریان پێ باشتر بیتن و دەتوانم بڵێم لە سەتا سەد ئەوانەی کە هاوڵاتیەکانش باسییان کرد قسەیان تەواوە هەم بۆ لەشیان باشە هەم وەکو جۆرێک لە وزەیان پێدەبەخشی ڤیتامین و پرۆتینی باشیان پێدەبەخشی و مادەی سەرەکی تێدایە بۆ دروستکردنی ئەو پرۆتینانێک کە پێویستە لە بۆ ئەوەی بەرگریت پێ زیاد ئەو ئەم جۆرە خواردنە کوردەواریانە مێوژ و سجوق و باسوک و هەنجیری وشکراو ئەوانەش دەگرێتەوە؟ ئەمن ئەوان بە جۆرێک لە چارەسەری سروشتی دادەنم یانی کاتی خۆی کە با بڵێن شەوان خەڵک دادەنیشت لە جیاتی ئەو شەوسرا لە جیاتی ئەو شتانێک کە ئێستا پەیدا بووە دەچونە جوزی دادەنا مەسە مێوژی دادەنا و ئەو ئەوە بادەم ئەوانی دادەن دەیخوارد ئەمن بەوەی دادەنم کە ئەوە دەرمانی وەرگرتیە. کە ئەوە جۆرێک لە ڤاکسینی لە خۆیدایە خۆی دژی ینی چەندین جۆر بەکتریا و ڤایرۆس ئامادە کرد ینی بۆ نمونە ئەگەر کەسێک لەم وەرزەدا کە دەڵێن ئەگەری توشببوونمان بە پەتایەکان هەیە ئێوارەکەی زەڵاتەیەکی خوارد بێ شتێکی خەفیفی خوارد بێ لە ناوەندی نووسن پێش دوسێ سعات لە نووسنی قاپێکی لەو بابەتانە لەگەڵ یا ئەگەر لیمۆیەک پرتەقاڵێک خیارێک ینی لەو دوو چەشنە بەڕای تۆ. لە کاتی نووسنیشا جەستە ئیسفادە زیاتر لەمانە ناکات خۆی وەک لەوەی ئەگەر بڵێ مەسەلەن قاپێک جبس دانێ یان مەسەلەن خواردنەوەی شربەتی ئامادەکراو یان شەکری زیادە کە بۆی گومان دەزانین شەکری زیادە لەوانەیە هۆکارێک بێ بۆ دابەزینی بەرگری دابەزینی بەرگری نمونە و کەسانی شەکریان هەیە نیە بەڵێ ئەوە بە سەتا سەتاوە دوو لایەنە چییە دەتوانێت و لە بەیانی بیخۆی لە نیوەرۆ بیخۆی لە ئێوارە بیخۆی دەتوانیش لە شەو بیخۆ ئەگە پاشوی هەندێک چالاکی هەبیتن بەڵام ئەوەی خاڵە ژەمێک بگرێتەوە بەس خاڵە گرنگەکە ئەوەیە بیخوا بۆ نمونە سرکە کە لە هەنایە دروست دەکرێت بەسەن بۆ نمە ماڵ هەیە ئێستا هەناری نەمایە بە سرکەکەی مایە دەتوانیتن بیکا بە شەربەت بیخواتەوە کە ئەوە گەشتەکانە بەڵێ ڕوونی بکاتەوە کە بەیانیانیش بەسەر ئەو ماست و پەنیر و ئەو بەروبوومەکانی بە تایبەتی دیسان دووبارە دەکەمەوە خۆماڵی کەەوە هیچ مادێکێ لەگە نییە بە دڵنیاییەوە زۆر زۆر باشە سەوزەکان لەبیر نەکەین ئەمە زۆر زارێکە ئەو خاڵم دووبارە کردەوە سفرەکانمان پێویستە لەلایەنی کەم چارێگەک و زیاتری سەوزە بی نەک با بڵێن هەمووی گۆشت و برنج و چەلاو و شەربەت و دروستکرا و ئەوەکانی دیبیتە نا زۆر گرنگە چارێگەک و زیاتری بە تایبەتی لە وەرزێک سێوی سەوز لە بیر نەکەین ئەو با بڵێن لەهانە و قەرنابیت و ئەو شتانە و بیبەری تون و بیبەرەکانی دی لەبیر نەکەین پرۆکۆلی لەبیر نەکەین ئەوانە زۆر زۆر گرنگە ترێیە ئەوانەیە ئەوەی دڵخۆشکەرە ئەوەیە ئەو ڕۆژ راپۆرتێکمان هەبوو بێ هەموو ئەو خواردنانە لە کوردستان هەیە نرخیشی خواردنە سروشتەکان هەیە نرخەکەشی گونجاوە و دەشتوانی دەستی بێ دەست بەدەستیش دەکەوێت و بەرگریشت پێ زیاد دەبیتن و هەموو شتەکانیشت دەپارێزیتن لەشت لە هەموو جۆرە ئەوە ئەگەریش تووشی نەخۆشیش بی پاش ئەوەی کە تو ئەوانت بەکارهینا دڵنیا بە بە سوکتر توش دەبی یانیش ئەوها بەو شێوەی کاریگەری نابی لەسەر تەندروستیت خاڵە کەش گرنگە دەبێت لێکانە باسکەم زۆر کەس هەیە کە نەخۆش دەکەوێت دەرێ ئەمن نەخۆشم هیچ ناخۆم تەواوە بەخۆی شەهیەت لۆ خواردنی کەم دەبتەوە بەڵام ئەمن دەڵێم کاتی نەخۆش بوون زیاتر پێویستت بە خواردن و خواردنەوە پێویستە ئەوانی دەوروبەریشی هاوکاری هاوکاری بکەن شەربەتەکەی بۆ دروستکەن بیدەنێ بێگومان لەوانەیە قابلێتی خواردن بە ئەکیدی بەڵام ئەگەر حتا با بڵێن ئەگەر زەختیش لەسەر خۆی کردبیتن شتەکی بخوا باشترە نەک بەخۆی نەخۆشە بێوزەش بیتن یعنی نەخۆشەکە زیاتر کاریگەری دەبیتن لەسەری هاوڵاتیان بە هەمان شێوە کە ئەو هاوڵاتیە خۆشەویستانی کە چاوپێکوتمان لەگەڵ کردبوون کەسانی تریش کە دەپرسن ئەگەر بە کورتی پێمان بڵین ڕۆڵی وەرزش کە لەوانەیە وەرزشیش قسەی زۆر هەڵبگرێ بەڵام ئەگەر لەبەر کەمی ماوەی بەرنمەکە ئەگەر لەسەر وەرزش لەم وەرزەدا بە تایبەتی لە زستانە کە لەوانەیە هێشتا بەو شێوەیە نەبێت لە وڵاتی ئێمە کە بتوان هەموو کەس بتوانێت لە زستانیشە وەرزشەکەی بکە بەدائیل چییە؟ ئێمە نابی بڵێن وەڵا ئێستا زستانە و بەفرە و باران ناتوانم بۆ بچم بۆ فلان شوێن و فلان شوێن شوێن نیە دەتوانین لە ماڵەوە وەرزش بکەیت دەتوانین لە شوێنی کارت وەرزش بکەیت دەتوانی لە با بڵێن بە شەو بە شوێنێکی ببینەوە لە ماڵی خۆت ئەگ تەنانەت ئەگە ژوورێکی بی وەرزش بکەی ئەوە نابی بکەیە چکەمانە بەرگری باش باش دەکا وەرزش بە دڵنیاییەوە ڕۆژانە هەفتانە توێژینەوەی زانستی دەیسەلمێنیتن کەوا ئەوانەی وەرزش دەکەن بەرگریان زۆر زۆر باشترە لەوانەی کە وەرزش ناکەن لە بیریش نەکەین ئەوانەی کە تەمەن درێژن و چاپێکەوتنیان لەگە دەکرێتن دەبینی دەڵێ خاڵە گیان چت کردێ دەرێتن بەسە ئەو چیایە کەتیم ئەوش جۆرەکە لە وەرزش واتە ئەوانەی کە لە دەشتن و لە شوێنە دوورەکانن هەر خۆی جۆری سروشتی کوردستان زۆر گونجاوە بۆ وەرزشکردن واتە کە کار دەکەن ئەوەش جۆرەکە لە وەرزشە بەڵام ئەوەی کە زۆر زۆر خراپی ئەوەی پاڵ دەیەوە پاڵکەوە پاڵکەوە ڤایرۆس و بەکتریاکەش پێیان خۆشە و بەدڵنیایە بەتوانین بڵێنیش دەکەنە سەرت بۆ تووشی نەخۆشیت ینی ئێمە کە گوتمان خواردنی سروشتی باشە کە ئەگەر تۆ وەرزشی لەگەڵدا بێت جوانتر ئەتوانێت لەش ئیسفادەی لێ بکە و خاڵێک شێ دەمەوێت زیادی کەم ئەوەیە بڕوا بەخۆ بوون بڵێ ئەمن چادە بۆ ئەمن بەرگریم باشە ئەوەش ئێستا سەلمێنرایە لایەنی دەرونی جا منیش دەمیست پرسیارەکە ئەوە بکەم ئایا فشاری دەرونی ئایا کەم خەوی یعنی ئەوانەش کاریگەریان نییە لە زۆر کاریگەریە لایەنی دەرونی ئەوانەی کە خۆیان بڕوایان بە خۆیان هەیە بڕوانیان بە چابوونەوە هەیە دەبینی زووتر چا دەبنەوە کاریگەری نەخۆشەکەی زۆر نابی لەسەریان ئەوە یەک دووش بەدڵنیایی ئەوانەی کە کەم خەون ئەوە بە باش بزانن زیاتر بابرە معڕزن لۆ توشببوون بەو نەخۆشیانە ئەوەی کە خەوەکی باشیش دەکاتن. سیستمی بەرگریەکەت یەک نوێ دەبتەوە کاتی خەو دووش بۆ بەیانی کە دەستی بەهێزترە ئامادەتری بۆ ئەوەی خۆت بپارێزی لە نەخۆشەکان خەو زۆر زۆر گرنگە بۆ ئەوەی بەرگریت باش بیتن. خواردن، خەو، دوورکەوتنەوە لە دەرمان، وەرزشکردن بە شێوەیەکی ڕێک بەکارهێنانی دروستی دەرمانیش ئەو دەرمانانەش کاتێک کە لۆمان دەنووسرێ بە شێوەیەکی ڕێک و پێک بەکاریان بێنین وابزانم ئەمە کورتەی یان پوختەی ئەو بابەتانە بوو کە لەگەڵ برای بەڕێزم دکتۆر شیروان نانەکەلی پزیشکی پسپۆڕی کارئەندامزانی و فسیۆلۆجی لەش باسمان کرد بۆ ئەوەی ئێوە بتوانن لە ڕێگەی ئەم زانیاریانەوە کە لە بەڕێزی وەرمان گرت لەگەڵ ڕێگەی وەڵامی ئەو پرسیارانەی کە وەروژاندمان ئێوە بتوانن بەرگری لەشی خۆتان و خێزانەکانتان پەرە پێ بدەن و دووربن لە نەخۆشی و تام لە خواردنە زستانیە سروشتیە کوردیەکانیش بکەن. هەموو لایەکتانە تەندروست.